ئامێری بیستن ئامێریکی ئەلکترۆنیە بەکارهێنرێت لەو کەسانی کە ئاستی بیستنیان دابەزیوە ئەتوانرێ وەکو چارەسەرێکیش بەکاربهێنرێ بۆ ئەو کەسانی کە زرنگانەوەی گوێیان هەیە. ئەم ئامێرە دوو جۆری هەیە بە شێوەیەکی گشتی ئەنەلۆگ و دیجیتاڵ. ئەنەلۆگ ئەوەیە کە ئامێرەکە بە هیچ شێوەیەک ناتوانرێت بە کۆمپیوتەر پرۆگرام بکرێت، بەڵام لە ئامێری دیجیتاڵا ئەتوانرێت بە کۆمپیوتەر سەماعەکە پرۆگرام بکرێت و ئاستی بیستنەکەی بۆ دابنرێت لەناو سەماعەکەیە و بە کۆمپیوتەر ئەتوانین تەحەکوم بە هەر کێشەیەکەوە بکەین کە سەماعەکەی هەیە بێ لە کاتی دانانی ئامێرەکەیە. ئەم ئامێرە کەی دائەنرێت؟ ئێمە پاش ئەوەی کە زانیمان نەخۆشەکە کێشەی بیستنی هەیە، هەڵکاری بیستنمان بۆ ئەنجامدا. ئەگەر نەخۆشەکە کەمێک ئاستی بیستنی دابەزی بوو، ئەوە پێویست ناکە ئەم ئامێرە بەکاربهێنرێ. واتە ئەگەر ئێمە خۆمان پێڵین مایڵتیرینلۆز، ئەگەر مایڵتیرینلۆسی هەبوو پێویست ناکە سەماع بەکاربهێنرێ، بەڵام ئەمە بۆ مناڵ فەرقی هەیە، چونکە مناڵ پێویستی بە تەرکیزێکی زیاتر هەیە. پێویستە لەو کاتەیە مناڵ ئەم ئامێری بۆ دان بدرێت، تەنانەت ئەگەر مایڵتیرینلۆسیشی هەبێ. واتە ئەگەر ئێمە سەوتێکی 40 دێسیبڵیمانیایە، ئەو مناڵە نەیبیست، ئەوە پێویستە سەماعی بۆ دابنرێت. بەڵام لە گەورەیە وەکووتمان جیاوازە. لە گەورەیە ئەگەر نەخۆشەکە کێشەی بیستنی هەبوو لە هەردوو گوێیە، ئێمە هێڵکاری بیستنمان بۆ کردو سەوتێکمان نایە لە بڵین سەر و 40 دیسیبڵ تا 70 دیسیبڵ، ئەگەر نەیبیست ئەوە ئیستیفادەیەکی زۆر باش لەم ئامێرە ئەکات. بۆچی گرنگە نەخۆش لە هەردوو گوێی ئامێری بیستن دابنێت کاتی کێشەی بیستنی هەبوو لە هەردوو گوێیە؟ لەبەر ئەوەی ڕاستە ئێمە بیستین بە گوێ، بەڵام هەموو پرۆسێسینەکە لە مێشکە ئابێت و مێشک باشتر سیگنەڵەکانی پێئەگات، سەوتەکانی پێئەگات و بە شێوەیەکی سریعتر سیگنەڵەکان ئەگاتە مێشک و وەڵامی ئەیرێتەوە لەلایەن مێشکەوە. بۆیە باشتر وایە نەخۆش ئەگەر کێشەی بیستنی لە هەردوو گوێیە هەبوو، لە هەردوو گوێیە ئامێری بیستن بەکاربهێنێت. یەکێک لەو پرسیارانەی کە ڕۆژانە لە ئێمە ئەکرێت، ئایا دانانی ئامێری بیستن ئەبێتە هۆی باشترکردنی ئاستی بیستنەکە، یاخود ئاستی بیستنەکە ڕا ئەگرێت ئەگەر ئێمە ئامێری بیستنمان بۆ نەخۆشەکە دانا؟ ئێمە لە وەڵامە ئەڵەی نەخێر ئامێری بیستن هۆکارێکە، یارمەتیدەرێکە بۆ ئەوەی نەخۆشەکە بە جوانی ببیستێت و گفتوگۆی خۆی لەگەڵ دەوروبەریا بکات. بە هیچ شێوەیەک نە ئاستی بیستنەکە ڕا ئەگرێت و نە باشتری ئەکات، بەڵکو یارمەتی دەرێکە بۆ ئەوی نەخۆشەکە باشتر ببیستێت. یەکێکی تر لەو پرسیارانەی کە زۆر بەرەو ڕوومان ئەبێتەوە ئەوەیە کە نەخۆش پرسیارەکە، ئایا دانانی ئەم ئامێرە هیچ زەرەرێکی هەیە بۆ نەخۆش؟ ئێمە بە نەخۆش دڵنیا ئەکەینەوە ئەگەر بەپی ڕێنمایی دکتۆر ئەم ئامێرە دابنرێت و لەسەر ئاستی بیستنی نەخۆشەکە ئامێری بۆ دابنرێت، واتە چەندێک نەقسی هەیە لە بیستنەکەیە و بە دانانی ئامێری بیستنی دیجیتاڵ هیچ کێشەیەک بۆ نەخۆشەکە دروست نابێ. بەڵام ئەگەر نەخۆشەکە خۆی لە خۆیەوە ئامێرێک بکڕێت لە دەرەوە و بۆ خۆی دایبنێت، هەنێ جار سەوتەکەی زۆر زۆر بەرزە ئەبێت. ئەمە ئەبێتە هۆی زیان گەیاندن لە جیاتی ئەوەی کە سوود بە نەخۆشەکە بگەیەنێت. ئەگەر ئەم ئامێرە دانەنرا بۆ نەخۆش چی ڕوویە؟ واتە ئەگەر نەخۆش بیستنی قورس بوو، دەماری بیستنی لاواز بوو، چارەسەری وەرنەگرت، چی ڕوایە؟ لەبەر ئەوەی نەخۆش تەرکیزێکی زۆرتری پێویستە کە بیستنی کەم بێت، ئەبێتە هۆی هیلاکێکی زۆرتر بۆ نەخۆشەکە، مێشکی زۆرتر هیلاکە بێ، زووتر هیلاکە بێ لە کەسێکی ئاسایی، و هەنێ جار ئەبێتە هۆی ئەوەی کە لەگەڵ دەوروبەریادا ببڕێت حەزی بەتەنیایی ئەبێت، تووشی خەمۆکی ئەبێت. لەگەڵە ئەوەیە کەم بیستن تەأسیراتی بۆ سەر مێشک هەیە، ئەبێتە هۆی پووکانەوەی مێشک کە پێوترێت برین ئەتۆفی و توێژینەوە لەسەر ئەمە کراوە. ئەو کەسانەی کە ئاستی بیستنیان دابەزیوە
توشی لبیرچونەوە زۆر ئەبن. ئەو کەسانی کە بڵین کەمێک ئاستی بیستنیان دابەزێ بەپی ئەو توێژینەوانەی کراوە دوو ئەوەنە زیاتر مەترسیان هەیە کە تووشی لە بیرچوونەوە بن و ئەو کەسانی کە ئاستی بیستنیان بۆ ڕێژەی مامناوەن دابەزیوە سێ ئەوەنە ترسیان زیاتر ئەکا بۆی تووشی لە بیرچوونەوە بن و ئەو کەسانی کە ئاستی بیستنیان بە شێوەیەکی خراپ کە پێ وترێ سڤیر هیرینگلۆس پێنج ئەوەنە مەترسی ئەوان هەیە تووشی لە بیرچوونەوە بن. ئایا چەند کاتی وێت تامێشی خۆی ڕێکەخا لەگەڵ بەکارهێنانی ئەم ئامێرەیە؟ تەبعاً لەگەڵ دانانی ئامێرەکە مێشک دەست ئەکا بە وەرگرتنی ئەو سیگنەڵانی کە لە پێشتر وەری نەگرتووە لەگەڵ ئەوەیە وردە وردە ڕایە 6-7 بۆ ماوەی 6 مانگ تەقریبەن ئەوێ تا مێشک خۆی ڕێکەخاتەوە لەگەڵ وەرگرتنی ئەو سیگنەڵانەیە. ئەو ستایلانەی سەماعەکە هەیە چەند جۆرێک ستایلی هەیە ئەکرێ لە پشتی گوێ سەماعەکە دابنرێت بۆ نمونە ئەمە یەکێکە لە نمونەکانی سەماعەکە ئەتوانین لە پشتی گوێ دایبنێن. ئەمەش هەر نمونەیەکی ترە بچووکترە بەس ئەمەش هەر لە پشتی گوێ دانرێت. نەوعێکی ترمان هەیە ئەبێ قیاسی گوێی نەخۆشەکە بگرین لە ناو گوێیە سەماعەکەی بۆ دروستکەین. دانانی ئەم ستایلانە هەنێ جار ئەتوانین بەپی ئارەزووی نەخۆشەکە دایبنێن، بەڵام هەنێ جار ناکرێ بە قسەی نەخۆشەکە بکەین، چونکە زۆربەی نەخۆش داوای سەماعی بچووکی ناو گوێ ئەکا حەزەکە سەماعەکەی دیار نەبێ، بەڵام احتیمالە هەنێ جار دەزنیا بۆ هەموو نەخۆشێک. ئێمە لەسەر ئاستی بیستنەکەی قەراری ئەوە ئەین ئایا ئەم سەماعی ناوگوێ بۆی ئەبێ ئیستیفادەی لێ ئەکا یاخود نا. لە کۆتایی یا ڕێنمایی من بۆ ئێوەی بەڕێز ئەوەیە لە خۆتانەوە ئامێری بیستن بە هیچ شێوەیە بەکار نەهێنن، بەڵکو ئەبێ ئەوە پزیشکی پسپۆر و کەسی پسپۆر لەو بوارەیە دەستنیشانی بکە ئێوە چ جۆرە ئامێرکتان پێویستە و بە خۆشحاڵیەوە هەموو جۆرەکانی ئامێری بیستن لە باشترین براندی جیهانی لە نەخۆشخانەکەمان ئێستا بەردەستە. هیوادارم پێویستان پێی نەبێت.